ئەزیزان پێشکەوتنی شارەکان با بڵێن تەنها لایەنێکی بیناسازی نییە، بەڵکو زۆر گرنگە هەر لە بواری بیناسازیەکەوە یان هەموو ئەو سێکتەرانی کە لە کۆمەڵگادا هەیە بۆ بەرەو پێشچوونی شارەکان ئێستادا زیرەکی دەستکرد ڕۆڵێکی باشی تیا ببینێ و ئەمەش دەبینین لە نمونەی وڵاتانێک کە زۆر گرنگی بە بواری داهێنان و گرنگیدان بە AI و زیرەکی دەستکرد دەدەن. لە کوردستان تا کەمێک ئەم بابەتانە تازەترن و نەتوانرا وەکو پێویست گرنگی پێ بدرێت، بەڵام بۆ ئەوەی کە بزانین لە جیهاندا AI چ کارێک دەکات لە بەرەوپێشچوونی شارەکان و ئەو وڵاتانەی کە هەیە و دەکرێت ئەم پێشکەوتنە چۆن بێ و ئێمە چۆن کاری لەسەر بکەین، چەندین بابەتی نوێ دەربارەی AI دەبیستین لە بەرەوپێشبردنی شارەکاندا، بزانین لە ئەم بابەتە چۆن گرنگی زیاتری پێدەدرێ. میوانداری بەڕێز مامۆستا مەردین ئەبوبەکرمان کرۆ ماستەر لە زیرەکی دەستکرد کە ئەمڕۆ لە ستۆدیۆکان لەگەڵمانایە. مامۆستا مەردین بەخێر بێ، سپاس بۆ ئامادەبوونت. بەڕێزن خێرم هێنا بێ، سپاس بۆ ئەم دەرفەتە. پێناسەیەکی زیرەکی دەستکرد بکەینەوە و تا چەندێک لای خۆمان گرنگی پێدرێ؟ بەڵێ، زیرەکی دەستکرد هەر وەکو ئەوەی کە ئێستا ئەیبینن و لەناو خەڵکا باوە، لقێکە لە زانستی کۆمپیوتەری کەوا بە خێراترین شێوە و بە ئاسانترین شێوە بۆ کاتێک بۆ گەڕانێکی ئێمە یارمەتیدەرمانە و کارەکانمان بۆ ئاسانەکا و هەروەها ئێستا لە چەند سێکتەرێکی ترا وەکو لە لایەنەکانی ترا باسی ئەکەین کارێکی زۆر زۆر باش و پێشکەوتووی کردووە و توانیویەتی ژیانی ئێمە ئاسان بکا. زۆر باشە، زیرەکی دەستکرد چۆن دەتوانێت هاوکار بێت لەوەی کە شارەکان بکرێن بە AI و سوودی لێ ببیندرێت؟ بەڵێ. زیرەکی دەستکرد هەمیشە وەکو هاوکارێک کارەکە و ئەو شارانەی کە بیانەوێ ببن بە شارێکی زیرەک یا شارێکی پێشکەوتوو لە بوارەکە زیرەکی دەستکرد دەتوانێت یارمەتیدەرێکی تەواو بێت و تەکنەلۆژیا ڕۆژ بە ڕۆژ لە پێشکەوتنایە بۆ ئێمە ئەتوانین یەکێک لەم تەکنەلۆژیایانە کە پێی ئەوترێ زیرەکی دەستکرد بەکاری بێنین بۆ ئەوەی کە شارەکەی خۆمان یا وڵاتی پێ پێشکەوتوو بکەین بەوەی کە بتوانین لە بچووکترین شتەوە تاوەکو گەورەترین شت بەرەو پێشی بەرین و بیکەین بە سیستەماتیکی ئەلکترۆنی و هەروەها بیکەین بەو سیستەمانەی کە زیرەکی دەستکرد توانێ خۆی سەرپەرشتی بابەتەکە بکا، چونکە خۆمان ئەزانین لە مرۆڤ کارەکان خێراتر ئەنجام ئەیە و هاوشێوەی مرۆڤ کارەکان ئەنجام ئەیە. باشە زیرەکی دەستکرد لە چ وڵاتێک زیاتر لە پێشکەوتنایە لە جیهاندا یان ئەو وڵاتانە کامانەن کە بە زیرەکی دەستکرد و AI ناسرێنەوە و بۆتە هۆی پێشکەوتن تیایانە؟ بەڵێ خۆی ئەو وڵاتانەی کەوا زیرەکی دەستکرد ئێستا پێشکەوتنی بەرچاوی تیا بیندرێ وڵاتی با بڵێین ئەمریکایە باشە دوای ئەوە ئەتوانین بڵێین وڵاتان ئەگەڕێتەوە بۆ بەڕیتانیا و هەروەها بۆ کیشوەری ئەوروپا لەبەرئەوەی مەنبەعی سەرەکی و دروستبوونی ئەم زیرەکی دەستکردەوە بەرەو پێشچوونی هەر لەوێوە بۆ هەر لەوێشەوە بێ و پاشان ئەگەڕێتەوانێ بۆ وڵاتانی پێشکەوتووی ئاسیا وەکو با بڵێین یابان وەکو سین وەکو ڕووسیا وەکو ئەم وڵاتانە کەوا ئەوان بتوانن تاوەکو ئێستا بەرەو پێشچوونێکی باشی ببەن بەڵام سەرەکیەکەی کەوا بڵێین بە تەواوەتی پێشکەوتنی تیایە و هەروەها ئەمریکایە. زۆر باشە AI زیرەکی دەستکرد هێند ڕاست و دەقیقە و هەند پارێزراویشە تاوەکو بتوانین لە هەموو سێکتەرەکانی ژیانا پشتی پێ ببەستین. بەڵێ هیچ شتێک لە بواری تەکنەلۆجیا 100% پارێزراو نییە، بەڵام ئەتوانین زیرەکی دەستکرد بۆ ڕێژەی 95% تاوەکو 98 نزیک بکەینەوە لەوەی کە ڕاستە و دەقیقە و کەلێنی تیا نییە و هەروەها وەکو لایەنی ئەوەی کە بڵێین پارێزراوە، هیچ شتێکیش دووبارە پارێزراو نییە، لەبەرئەوەی خۆتان ئەزان ئێستاش لە ethical hacking ە، لە هاکی فەیسبووک و با بڵێین ئەم بابەتانەیە، هێشتا هەر ڕۆڵێکی بەرچاو هەر هەیە و هەر هاک بوونی هەیە، بۆیە زیرەکی دەستکرد لەمەیان نەیتوانیوە پارێزراوییەکی تەواو دروست کا بۆ پلاتفۆرمەکان، لەوەیان ئەتوانین بڵێین بە تەواوەتی 100% نییە و هەموو شتێکیش کەلێنی ئەمنی تیایە بۆ ئەوەی کە بتوانین لەم کەلێنەوانێ کەسەکە بتوانێت داتای تۆ بەرێ هاک بکات یاخود با سیستەمی نێودەوڵەتیش بێ و هەروەها با سیستەمی حوکمڕانی وڵاتێکیش لە ژێر دەستی زیرەکی دەستکردا بێ، بەڵام دووبارە بە هەمان شێوە داتا هەر لە رێی فەوتانایە و هەروەها کەلێنی ئەمنی هەر هەیە. ئێمەش تا ئێستا بە تەواوەتی نەمانتوانی سوود لە AI ببینین، بەو پێیەی ئێستا بۆ نمونە ئەو گەڕانانەشی کە ئەکرێ لە ڕێی AI ەکانەوە زۆر جار زمانی وەکو کوردی تیا نییە و کە درەنگتر ئەگا بە ئێمە. جا ئێستاش هەندێک کەس بە ئاستەنگ بە کێشەی ئەبینن بۆ کۆمەڵگا، لەلایەنەوە لەلایەنێکی تریش هەندێک کەس بە پێشکەوتنی ئەبینن. چ کاتێک ئەبێتە کێشە بۆ کۆمەڵگایەک، چ کاتێک ئەبێتە هۆی بەرەوپێشچوونی ئەو کۆمەڵگایە؟ بەڵێ. سەبارەت بە زمانی کوردی، خۆشبەختانە ئێستا لە هەردوو translator ی مایکرۆسۆفت و گووگڵا زمانی کوردی زیاد کراوە. بەڵێ و پەرەشی پێ دەدرێ. بەڵێ، بەڵام لەو ئاستەیا نییە کەوا شتێکی فەسیح بێ یاخود شتێکی ئەوە بێ کە بە تەواوەتی لێی تێبگەین. و زیرەکی دەستکردیش بەپێی ئەو توانایانەی کەوا خۆی بۆی داڕێژراوە ئەتوانێت لە package ێکی. مایکرۆسۆفت یاخود گووگڵ ئەوانەیە ئەو نووسینەی کە بۆ تۆ ئەینووسێ ڕاستەوخۆ تەرجومەی کوردی بکا بە پێی ئەو تەرجومەیەی کە لەوێوە کراوە. ئەمە سەبارەت بە زمانی کوردی. سەبارەت بەوەی کە بتوانێت یارمەتیدەری ئێمە بێت لە کارەکانا، یارمەتیدەرێکی باش بووە، بەڵام ئەوەیە ئێمە بە حوکمی ئەوەی کەوا لە وڵاتەکەیا ناتوانین پارەیەکمان بۆ سەرف ناکرێ، پارەیە سەرف ناکرێت لەوەیا کە زیرەکی دەستکرد بەڕێوە ببەین و زیرەکی دەستکردیش بە تەواوەتی پێویستی بە کولفەیەکی گەورەیە، پێویستی بەوەیە کە بودجەیەکی باشی بۆ سەرف بکرێت، بۆیە تەنانەت لە وڵاتانیش ئەتوانین بڵێین زۆر کەس خۆی لە قەرەی نایە لەبەرئەوەی کەوا بودجەیەکی باشی هەیە. ئەوەی کە بتوانێ handle ی ئەم وەزعە بکا ئەویش کۆمپانیا گەورەکانن وەکو کۆمپانیای ئەپڵە، مایکرۆسۆفتە و با بڵێین کۆمپانیای ئۆپن ئەی ئایە کەوا ئێستا گرنگیەکی تەواوەتی بە چات جی بی تیەیە. لەمانەیە توانیوێتی کەوا handle ی وەزعەکە بکات و بتوانێت کە package ێکی باش لە زیرەکی دەستکرد پێشکەش بە ئێمە بکات، چ لە بواری editing ا بێ، چ لە بواری text ا بێ، یان لە هەر بوارێکی ترا بێ کە وەکو ئێستای بینین. ئێمە لە کوردستانا ئەتوانین تەنها بڵێین بەکارهێنەرین و لقێکی ئەو وەرەگرین بۆ ئەوەی کە شتێکی خۆمانی پێ دروست لەمیا خان لە قسەکانی مامۆستا ماردینا زوو زوو ئەڵێ کە ئەمە هاوکارە. بەلێ. باش چ کاتێک هاوکارە ئایا نابێتە هۆی نەبوونی کار، نەبوونی دەرفەت بۆ مرۆڤەکان کە کار بکەن؟ هەمیشە دەوترێت ئەی ئای مەترسیە بۆ سەر مرۆڤایەتی. بەڵێ کە من ئەڵێم هاوکارە، هاوکاری منە، هاوکاری تۆیە، هاوکاری خاوەن کۆمپانیایەکیشە. خاوەن کۆمپانیایەک کارمەندی ئەوێت، ئەم کارمەندە هیلاک بوونی هەیە، ئەم کارمەندە کات بۆ دانێ ئەڵێ من لەم کاتەیا کارەکەم، بەڵام زیرەکی دەستکرد لەوەیا هاوکاری خاوەن کۆمپانیاکە ئەکا، یەکەم هیچ مووچەیەکی نییە. دووەم 24 کاتژمێرە لە حەو ڕۆژا ئەتوانێ کارەکەو بۆ ئەنجام با، سێیەم وەستانی نییە مەگەر سیستەمەکە تێک بچێ، چوارەم خێراترە لە مرۆڤەکە. ئەمە لەوەیا هاوکارە. لە منیشا کە بۆ نمونە مامۆستایەک بم هاوکارمە لەوەیا کە بەحسێکی خێرام هەبێ یاخود گەڕانێکی خێرام بوێت کەوا خۆم نەتوانم کاتێکی زۆری بۆ دابین کەم یاخود ئەگەر خوێنکارێک بم لە یارمەتیمە لە دروستکردنی ڕاپۆرتێ لە دروستکردنی slide سیمینار یان هەر بابەتێک بێ بۆ workshop بێ یا بۆ هەر بابەتێک بێ کەواتە لە بوارەکانا هاوکارە. یا گەر ئێمە بڵێین با بیخەینەوە سەر بواری ئەوەی کە شارێکی زیرەک دروست کەین، هاوکارە لەوەیا کە بۆنمونە ئێمە لە بواری ترافیکا بەکاری بێنین یا لە بواری کیمیکا بەکاری بێنین، بۆنمونە ئێمە جادەیەک قیرتاوە کەین، لەوەیا یارمەتیمان بات کە بە پێی ترافیکی ڕۆژانە ئەم جادەیە بە خەمڵاندن ئەوەنە سەیارەی پیا ئەڕوات، پێویستە جۆری قیرەکە بەم جۆرە بێ، لەم بابەتانەیا زیرەکی دەستکرد ئەتوانێ یارمەتیمان با. یاخود لە کۆنترۆڵکردنی کەش و هەوایە لەم بابەتانەیە زۆر زۆر یارمەتیدەر بووە بۆیە هەمیشە ئەڵێین یارمەتیدەرە بەڵام زەحمەتە جێ مرۆڤ بگرێتەوە لەبەرەوەی مێشکی مرۆڤ ببورن لەبەرەوەی مێشکی مرۆڤ هەمیشە لە پێشکەوتنایە وە خۆی بیرۆکە دروستەکە بەڵام زیرەکی دەستکرە تا مرۆڤ داتای بۆ نەنێرێ ئەو ناتوانێت بیرکردنەوەی خۆی ئەنجام زۆر باشە. بۆ ئەوەی شارێ بکەین بە زیرەکی دەستی بێگومان کۆمەڵێک سێکتەرمان هەیە هەر لە سێکتەرە سەرەتاییەکانی ژیانەوە بیگرە هەتاوەکو بەرزترین سێکتەر کە ڕۆژانە خەڵک بەکارێنێت و لە دام دەزگاکانە هەیە. با لە کارەبا و ئاو و ئاوەڕۆ ئەمانەوە دەست پێ بکەین چۆن زیرەکی دەستکرد دەتوانێت لەوانە هاوکار بێت و یارمەتیمان بدات؟ بەڵێ زیرەکی دەستکرد هەمیشە با بڵێین بە سیستەماتیک کارەکە و پێویستە ئەو فەرمانگەیەی لە حکومەتە یان هەر بابەتێکی تر بێت کە پەیوەندی بە سێکتەری حکومیەوە هەبێ پێویستە ئەو فەرمانگەیە لە سەرەتادا بکرێت بە فەرمانگەیەکی ئەلکترۆنی بۆ ئەوەی کە زیرەکی دەستکردیش بە تەواوەتی یارمەتیدەر بێ. ئەمە خاڵێک. با بڵێین لە لایەنی کارەباوانێ ئەو ئەتوانێت چاو چا با بڵێین یارمەتیدەری کۆنترۆڵی کارەبا بێت، لە چ شوێنێکا کارەبا هەیە، لە چ شوێنێکا نییە، لە چ شوێنێکا load دروست بووە، لە چ شوێنێکا load کەمە، لەوانەیە ئەتوانێت کۆنترۆڵی بابەتەکە بکا و بە یەکسانی کارەبا دابەش کا بەسەر لایەنەکانا. لە بارەی ئاو و ئاوەڕۆ دووبارە بە هەمان شێوە، ئەگەر ئێمە پێوەرێک دابنێین لە ماڵانا یاخود پێوەرەکە ڕاستەوخۆ لەو pipe انەیە، لەو بۆریانەوەی کە لە بەڕێوبەرایەتیەکەوە بەکارێنێت و دەرەچێ بۆ ماڵان لەوێوانێ پێوەر دابنێین، زیرەکی دەستکرد ئۆتۆماتیک ئەتوانێ لە جیاتی ئەوەی بۆ نموونە وەکو ئێستا لە کوردەواری خۆمانا لە گەڕەکەکانا هەیە ئاو ئاوی ماڵان کە دێت بۆ گەڕەکەکان دابەشەبێت ڕۆژانە، زیرەکی دەستکرد ئەتوانێ خۆی کۆنترۆڵی ئەم بابەتە بکا لەوەی کەوا کەسێک دابنێی لەوێ بۆ خۆی بێ بگەڕێت یاخود کارێک ئەتوانی کاتی بۆ دانێی بڵێی تاوەکو دوو کاژمێر ئاو ببەخشە بەو گەڕەکە لە دوای دوو کاژمێرەکەوە خۆی بیوەستێنێ stop ی بکا یاخود بە پێی ئەوەی کە بەکارهێنان چۆن بێت لە گەڕەکەکانا زیرەکی دەستکرد بەو جۆرە. ئاو ببەخشێ بە ماڵان، ئەمە لە بواری ئاو و ئاوەڕۆیە. سەبارەت بە بوارەکانی تریش بوار زۆرە لە حکومەتا کە ئێمە ئاماژەی پێ بدەین، هەر وەکو من چەندانیەکی پێشترم باس کرد لە بواری هاتوچۆشا تەنانەت ئەتوانێ یارمەتیدەر بێ لەوەیا کە پشت ببەستێ بە کامێراکان بە GPS ی سەر ترافیکەکان لەوانەیە ئەتوانێ یارمەتیدەر بێ load کەم کاتەوە جادەکە دابەش بکا یاخود ڕاستەخۆ ڕیپۆرت یای بڵین ئیعازێ بنێرێ بۆ بەڕێوبەرایەتی هاتوچۆ کەوا برایانی هاتوچۆ ئاگادار کەنەوە لەوەی کە شوێنێک load ی لەسەرە فریای بکەون لە ڕێگەی ئەوەی کە کۆنترۆڵی کامێراکان کراوە. هەڵبەتە پێویستی هەر بە مرۆڤ ئەبێت بۆ ئەوەی کە ئەم سیستەمانە هەمیشە لە بەردەوامیدا بن، لەبەرئەوەی جاری وا هەیە conflict ێ دروست ئەبێ یا کێشەیەک دروست ئەبێ لە سیستەما بۆ ئەوەی کە بتواندرێت سیستەمەکە بەردەوام بێ. زۆر باشە لە وڵاتانێکی وەکو وڵاتی ئێمەیە کەمتر گرنگی بەمە ئەدرێ جا لە لایەنە زانستیەکەی و پێشنەکەوتن یان لەبەرئەوەی کە داهاتێکی زۆری تێ ئەچێ ڕەنگە لایەنە بەرپرسەکان ئەم داهاتەی بۆ خەرج نەکەن پێت وایە کامیان زیاتر هۆکارە لەوەی کە ئێمە زۆر نەمانتوانی لە سێکتەر و کایەکانی ناو کۆمەڵگا و شارەکانا بەکاری بێنین؟ بەڵێ سەبارەت بەوەی کە بەرپرسان پارەی بۆ خەرج نەکەن ڕاستی خەرج کراوە ئەوە نیە بڵێین نەکراوە و بە سپاسەوانێ بەرپرسانی باڵا لە حکومەتا توانیویانە بە چاوڕوونییەکی باش پارە بۆ ئەم بابەتە سەرف کەن، بەڵام ئاستی ڕۆشنبیری گەلیش دەورەبینێ لەوەیا کەوا هێشتا ڕووی نەکراوەتەوە بەم بابەتەیا. ڕاستە لە موبایلی هەموومانا هەیە، بە تایبەتی موبایلە ئاست بەرزەکان، بەڵام ئەوەیە ئێمە ناتوانین بەکاری بێنین. بۆ؟ لەبەرئەوەی هێشتا تەفاهومێکی ئینگلیزیمان نییە لەگەڵ بابەتەکەیا، و زیرەکی دەستکردیش بە command ی کوردی جواب نایاتەوە. ئەبێ بە command ی ئینگلیزی قسەی لەگەڵا بکەی. کەمەیان ئەگەڕێتەوە بۆ ئاستی تێگەیشتنی خۆمان لە بوارەکەیە. سەبارەت بەوەی کە هێشتا بڵێین خوێندکاران زۆر حەزیان لە بابەتەکەیە و بە تایبەتی خوێندکارانی بواری تەکنەلۆجیا، بواری IT و ئەو بوارانەی کە ئێستا ئەخوێندرێن، بەڵام پێویستە لە لایەنی تاکەوە ئێمە سەیری کارەکە بکەین. خوێندکارێک یاخود کەسێک ئەگەر بیەوێت پەرەی پێ با، سەرەتا ئەبێ لە گیرفانی خۆیەوانێ ئەم پارەیە ببەخشێ، پاشان کە بەرهەمی هەبوو ئەو کاتە حکومەت دێتە داخولەکە لەوەیە کە ئەم بوارەی خۆی بەرەو پێش بەرێ یاخود لە پێشانگایەکە سپۆنسەری بکا یاخود کەسێک با لە حکومەت نەبێ کۆمپانیایەک بێ یان شتێک بێ بەڵام ئێمە سەرەتا دەبێت شتێکی جوان بکەین شتێکی باش کەین ڕاستە زیرەکی دەستکرد لە زۆر بواری گەورەیە بەرچاوڕوونی هەیە و لە زۆر بواری بچووکیشا بەرچاوڕوونی هەیە بەڵام بەبێ ئێمە هەمیشە ئەم سیستەمە وەکو پلیکانە سەیرکەین لە بچووکەوە هەنگاو بنێین بۆ گەورە لە بچووکەوە بە پارەیەکی کەم تاوەکو ئەگەین بە گەورە و بە پارەیەکی زۆر. تەبعەن دەستخۆشیمان هەیە گەر کارێکی باش کراوە بەس یانی زۆر بەڕاستی تەلەبەشمان خوێندکاریشمان بینیوە داهێنانەکانی خۆیان سووتاندووە یان بە جۆر جۆرەکان دەستبەرداری بوون لەبەرەوەی کە نەتوانراوە هەر کارێکی پێویستیان بکرێ و پشوو درێژی هەیە بابەتەکە ئومێدەوەی کە ئەوانەی کە داهێنانێکیان هەیە بتوانن لە بوارەکەیا خزمەت بکەن. ئێمەش ئومێدەوارین چونکە داهێنان کاتێکی زۆر زۆری ئەوێت و هەروەها ئەو خوێندکارە ئەتوانین بڵێین ڕۆحیەتی خۆی ئەبەخشێ بە بوارەکە. لەبەرئەوەی هەموومان بەو مەرحەلەیە تێپەڕیوین و ئەزانین چەنێ ناخۆشە، بەڵام لە بواری زیرەکی دەستکرددا بەڕاستی ئەو قورسایەتی تیا نییە، یعنی لە سیستەمی کۆنا بۆ نمونە ئەگەر ئێمە وێبسایتێکمان دروست کردایە، ئەم وێبسایتە با بڵێین responsive وایە، شتێک وایە کەوا خەڵک ئاسان بێ بۆ چاوی، ئاسان بێ بۆ سەیرکردنی، ئاسان بێ بۆ بەکارهێنان، بەڵام ئێستا زیرەکی دەستکرد بەبێ ئەوەی هیچ پارەیەک لێ وەربگرێ ئەتوانێ شتێکی لەو بابەتە یارمەتیدەر بێ بەوەی add کردن یا دانانی package ێکەوە لە بوارەکەیا و کارەکەو بۆ سەرکەوتووەکە بە بێ ئەوەی کاتێکی زۆر زۆر بەکاربێنی. من ئەوەی کە باسیەکەم زیرەکی دەستکرد بە نزیکەی 18 کاژمێر لە کاتی تۆ ئاسانەکا و کەمەکاتەوانێ بە تەنها ماوەی 18 چرکە. ڕاستە. زۆر باشە لە کەرتی تەندروستی و فریاگوزاری خێرایە کە بێگومان پێویستمان بە دکتۆر و پەرستار و هەروەها کۆمەڵێک کەسی تر ئەبێت لەم کەرتەیا چۆن ئەتوانێت هاوکار بێت زیرەکی دەستکرد بەکار بهێنین لە داهاتوودا یان لە وڵاتانی دیکە چۆن زیرەکی دەستکرد بەکار دێنن لەو کەرتەیا؟ بەڵێ ڕاستی لە ئێستادا زیرەکی دەستکرد لە وڵاتانی دیکە ئەگەر باس کەین لەبەرئەوەی هێشتا بە کوردستان نەگەیشتووە لە بواری تەندروستیە ئەوان app بەکارێنن باشە app ەکان app ی تەندروستی بەکارێنن لەوەیە کە زیرەکی دەستکرد تیایە جێگیر کراوە ئەتوانین بڵێن بە ڕێژەی 100% ئەم app انەی ئەوێ بۆ نمونە AI Healthcare هەیە یان هەنێک لە app ەکانی تر هەیە کە ئەویان سەرەکی بوو باسم کرد. زیرەکی دەستکرد داوات لێکا چیتە؟ باشە بۆ نمونە من ئەڵێم کۆکەمە سەرمێشێ بۆ نمونە هەڵامەتمە ئەو پێتەڵێ ئەڵێ بە پێی ئەو داتایانەی کە لە منا تۆمار کراوە هەموو داتایەکیش بە ئاماژەی پێ بن لە ڕێگەی ئەلگۆریتمەکانەوە تۆمارەکرێ کەوا ئەلگۆریتمانە وەکو ڕەفەی کتێبخانە وان کە هەر یەکە و بابەتێ لە خۆی ئەگرێ ئێمە باسی ئەلگۆریتمی تایبەت بە بەشی پزیشکی بکەین یا بە بەشی تەندروستی بکەین. یارمەتیدەرە بێت لەوەی کە پێتەڵێ دەڵێ بە پێی ئەو command انەی کەوا من گەڕاوم پێویستە بەڕێزتان ئەم جۆرە دەرمانە وەربگرن و ئەم جۆرە چارەسەرە وەربگرن لەمانەیە یارمەتیدەرە بێ. بەڵام ئەگەر بڵێین لە سێکتەری کەرتی تەندروستیا یارمەتیدەر بێ ئەتوانین دووبارە هەر باسی بکەینەوە لە ڕێگەی سیستەماتیکەوەیە کەوا کۆنترۆڵی دەرمان کا، کۆنترۆڵی دکتۆر بکا، هەروەها کۆنترۆڵی پەرستارەکان بکا لەوەیا کە لە نەخۆشخانەکانا کەس نەوەستێنێت بەوەی کە دانیشن ئیش نەکەن. بەڵکو هەموویان بکاتە کار و چالاکی هەموویان بکاتە جوڵەوانێ لەوەیا دەتوانین بڵێین یارمەتیدەرە. زۆر باش تا چەندێک پێت وایە بابەتی بۆ نمونە ئەو کە سێکتەرانەی کە باست کرد دەتوانرێ بە هەماهەنگی لەگەڵ کەسانی پسپۆڕ و شارەزایە کاریان لەسەر بکرێ ئەو کاتە بەرەو پێشچوونێکی بەرچاو زیاتر دەبینرێ لە بوارەکانە بۆ نمونە ئەگەر لە سێکتەرێکی تەندروستیە داوا لە کەسانی programming و شارەزا لە بواری تەکنەلۆجیا بکرێ ڕەنگە زۆر بتوانین بابەتی پێشکەوتوو بهێنینە ناو کەرتی تەندروستی. بەڵێ. هەر وەکو باسی زیرەکی دەستکردمان کرد لە پێشترا وتمان زیرەکی دەستکرد کەوا بەبێ ئەوەی کە چالاکی مرۆڤ نەبێت ئەویش بوونی نابێ و پێشکەوتنی نابێ و بۆیە پێویستە لەوێ گەشەپێدەر هەبێت یاخود بڵێن کەسانی شارەزا هەبن لە بوارەکە کە هەمیشە لە update کردنەوەی ئەم بابەتە بن چ بۆ کەرتێکی تەندروستی بێت. زیرەکی دەستکرد ناکرێ بیکەیتە سیستەمێکەوان و لە فەرمانگەیەکا دایبنێیت و تا 10 ساڵی تر نەچی بەلایە نەخێر ئەبێت 10 ڕۆژ جارێک بچی بەلایە بۆ لەبەرئەوەی ئەمە کەلێنی تێیەکەوێ ئەمە داتا بردنی تێیەکەوێت. باشە با زیرەکی دەستکرد بێت، بەڵام خۆ هەر بوارێکی تەکنەلۆجییە و هەر داڕێژراوە و هەر مرۆڤ دروستی کردووە. بۆیە پێویستە هەمیشە صیانەیەکی هەبێ با بڵێین، پێویستە گەشەپێدەر هەمیشە لەسەری بێ و سپاس بۆ گەلی خۆمان، بۆ کەسانی گەلی خۆمان کەوا توانیویانە ببن بە پسپۆڕ لە بوارەکەیا و هەروەها توانیویانە کەوا بەو کولفە کەمەی کە هەیە یاخود با بڵێین هەر نییە ئێستا هەندێک لە بواری زیرەکی دەستکردیان دروست کردوێ بە نمونەی ئێستا ڕۆبۆتی ژیرە هەیە لە ناو خۆمانە کەوا یارمەتیدەرێکی زۆر زۆر باشە و لەلایەن کەسانی خۆمانەوە دروست کراوە بە سپاسەوە بۆ گەشە پێدەرەکەی بەڕاستی ئەتوانین بڵین توانای قسەکردنی هەیە وەکو برادەرێکی خۆ وەکو هاوڕێیەکی خۆ و یارمەتیدەرێکی زۆریش باشە لە هەموو command ەکانە ئەمانەمان هەیە بۆیە توانین لەو شتە بچووکەوە ئێمە بتوانین وڵاتێکی زیرەکی پێ دروست. زۆر باشە تا چەنێک گەنجی ئێمە حەز بەوە ئەکات لەگەڵ پێشکەوتنەکان لەگەڵ پێشکەوتنەکانی تەکنەلۆژیا بڕوات و بەتایبەت AI ئەگەر خۆت تێکەڵی لەگەڵ گەنجەکانا هەبێت و قسەت لەگەڵ کردبێتن تا چەنێک حەزیان بەوەیە لە خولێکی زیرەکی دەستکرددا لەوەی کە زانیاریان زیاد بکات لە بواری تەکنەلۆژیا بەشداری بکەن و پەرەی پێ بەن. بەڵێ سپاس بۆ گەنجی وڵاتەکەمان ئەوانەی کە بە تایبەتی لە بواری تەکنەلۆژیایان هەمیشە حەزیان لەوە بۆ و دەرگای مێشکی خۆیان واڵا کردووە بەوەی کە سیستەمی زیاتر یا با بڵێین زانیاری زیاتر لە بواری تەکنەلۆژیایە بخەنە مێشکی خۆیانەوە پەرەی پێ بدەن و هەروەها فێری ببن و ئەوانەی کە من لە ناو هاوڕێکانی خۆما بم یا لە ناو هاوڕێکانی زانکۆکانی خۆما بم ئیتر چ حکومی بێ یان ئەهلی بێ حەزیان لە بابەتەکەیە و زۆریش بە پەرۆشن بۆ ئەوەی کەوا سیستەمی زیاتر بزانن و هەروەها فێربوونی زیاتر بزانن. سەبارەت بە کۆرساتی زیرەکی دەستکرد بەڕاستی کەمە لێرە. لەبەرئەوەی کەوا ئێمە ناتوانین ئەگەرێ بخەمڵێنین بۆ ئەوەی کە ئایا کەسەکان حەزیان لێیە یا حەزیان لێ نییە، بەڵام ئەوەنەی کە لە بوارەکانا هەبێ، ئەوەنەی کە لە دووبارە باسی کەمەوە لە زانکۆ حکومی و ئەهلیەکانا هەبێت، زۆریان حەز لە بابەتەکەیە و هەمیشە لە هەوڵی پێشکەوتنان و هەمیشە لە هەوڵی سەرکەوتنی بابەتەکەیان چ بۆ خۆیان بێ و چ بۆ گەلەکەشیان بێ. باشە پێت وایە چ کارێک بکرێ بۆ پێشکەوتن و بەرەوپێشچوونی ئەم بابەتە و گرنگیدانی زیاتری تاکەکانی کۆمەڵگە بە داهێنانە تەکنەلۆژییەکان؟ یانی بۆ نمونە کردنەوەی پێشەنگایە، بەشداری کردنی خوێندکارانی کوردە لە فیستیڤاڵە نێودەوڵەتییەکانە، یان ئەوەتا ڕێکخستنی سیمینارە و کارکردنە کردنیەتی بەوانە لە ناوەندە پەروەردەیەکانە، ئەمانە دەکرێت ببنە هاندەرێک بۆ ئەوەی کە خوێندکارانی کوردیش زیاتر دەست و پەنجە نەرم کەن لەگەڵ بابەتی تەکنەلۆژیەکە؟ بەڵێ بێگومان فیستیڤاڵەکان و هەروەها event ەکان دەورێکی زۆر زۆر باش ئەبینن چ لە بواری تەکنەلۆژیا زیرەکی دەستکردا بێ و چ لە بوارەکانی دیکە بێ، بەڵام ئێمە ئەگەر باسی زیرەکی دەستکرد بکەین دووبارە توانین بڵێین لە event ەکانە ڕۆڵی باشیان هەبێ. هەندێک لە بواری زیرەکی دەستکرد هەیە تۆ app ێ دروست دەکەی لە ماڵەوە، ئەگەر گەشەپێدەرێکی باش بی زیرەکی دەستکرد بە package ێکی free بەکارێنی ئەتوانی app ێکی زۆر گەورەی پێ دروست کەی. ئەم app ە بۆ نمونە ئێمە چەند app ێکمان هەیە کە وەکو Uber ئیشەکەن، با بڵێین تەکسیە و appointment ە، ئەمانە زیرەکی دەستکردیان تیا بەکار هاتووە لەلایەن گەشەپێدەرە کوردەکانی خۆمانەوە دەستخۆشیان لێ ئەکەین بەبێ ئەوەی هیچ پاڵپشتیەک هەبێ، بەبێ ئەوەی هیچ سپۆنسەرێک هەبێ خۆیان دروستیان کردووە و لە event ەکانیشا خەڵاتی بەرزیان پێ وەرگرتووە. کە تەنانەت بڵێین ڕکابەرەکانیان لە event ەکایە. کۆمپانیایەکی گەورە بووە توانیوێتی بەسەر کۆمپانیاکەیا زاڵ بێ کەوا پارەیەکی باشی خەرج کردووە بەڵام ئەم سەیرەکەین هیچی نەکردووە بە شەونخونی خۆی بە بەکارهێنانی package ێکی free زیرەکی دەستکرد توانیوێتی ئەپێکی باشی زیرەک دروست کات و کارەکانیش ئاسان کات بۆیە event ەکان دەوری باشیان هەیە. ئەی لە ڕووی فێربوونی زمانەوە تا چەندێک کاریگەری هەیە لەوەی کە ئێمە زانیاری باشتر لە بوارە تەکنەلۆژیەکانا بەکار بێنین و باشترین زمان کامەیە؟ هەمیشە دەڵێن زمانی یەکەم زمانی ئینگلیزیە ئێستا بۆ بابەتی وەرگرتنی زانیاری پێت وایە ئەمەش گرنگە بۆ خوێندکاران؟ بۆ خوێندکاران ئەگەر حەزیان لە زیرەکی دەستکرد بێت پێویستە زمانی ئینگلیزی بزانن ئەوە گلەیی نییە بەڵام ئایا زیرەکی دەستکرد یارمەتیدەرە لە فێربوونی زمان؟ بەڵێ ئەویش بە هەمان شێوە یارمەتیدەرە بۆ نموونە ئەپی Duolingo کە بەهێزترین ئەپە بە تەواوەتی زیرەکی دەستکرد بەکارێنێ مامۆستایەکی تەواوەتیە لە زیرەکی دەستکردە لە تۆ تێگات جارێ پرسیارە لێ ئەکا فۆرمێک لە تۆ پڕەکاتەوە بە بێ ئەوەی بە خۆت بزانی ئایا ئاستەکەو چۆنە ئایا تێگەیشتنە چۆنە ئایا پێشتر تۆ ئەم زمانەو کە وەرەگری پێشتر هیچ شتێک فێر بووی هیچ command ێک هیچ وشەیەکی ئەزانی ئەم زمانە لەمانەیە داتا لە تۆ کۆکاتەوە بە پێی ئەو IQ ی مێشکی خۆ بۆ فێربوونی بوارەکە دێت تۆ فێرەکا لەوەیانا چیەکا بێن بۆ نمونە بیرەکاتەوە IQ ی مێشکی تۆ بۆ نمونە بەرامبەر بە فێربوونی یەکێک لە زمانەکان با بڵێین ئەڵمانی لەبەرەوەی هێشتا باسی کوردی ناکەم بۆ ئینگلیزی بۆ نمونە ئێمە لە ئینگلیزیەوە فێری ئەڵمانیە بین لەوەیا ئاستی تۆ وەرەگرێت جارێ فێرتەکا ئینگلیزیەکەشت لێ وەرەگرێ و ئەڵمانیەکەشت لێ وەرەگرێت ئینجا پاشان دێت بە پێی ئەوە فێرتەکا IQ ی مێشکی تۆ 80 بێت ئەو بیرەکاتەوە پێویستە کەسێک کە فێری زمانی ئەڵمانی بێ IQ ەکەی لە زمانی ئەڵمانیا 120 بێ بە هەنگاو بە هەنگاو فێرت دەکا ئەچێتە 90 ئەچێتە 100 تاوەکو 120 لەوەیانا چیە زیرەکی دەستکرد یارمەتیدەرە step by step ئەتوانێ یارمەتی تۆ با لە فێربوون. تەنها لە دروستکردنی بابەت تەکنۆلۆژیکان یارمەتیمان نایە بەڵکو بۆ ئەوەی فێریشی بین زمانەکە ئەی من هەنێ جار ئەڵێم وامان لێ هاتووە هەر شتێک هەر کارێک کە بمانەوێ ئەنجامی بەین با سەرەتا گەڕانێ بکەین بزانین لایەن دەست زیرەکی دەستکردەوە بۆمان ئەنجام ئەدرێ بۆی هەم کات و تێچوومان بۆ بگەڕێتەوە هەمیش سوودێکی زیاتر ببینین یانی من بەخۆی گەنجان ئێستا گەر ئەم هوشیاریانە بێ هەستەکەم زۆرێکیشمان هەیە سپاس بۆ خوا ئێستا زانیاریان هەیە لەو بابەتانە. سپاس بۆ خوا و سپاس بۆ گەنجەکانمان کەوا لەم وەزعەیە کە ئێستا ڕووی لە کوردستان کردووە کە با بڵێین وەزعێکی دارایی ناخۆشە ئەوان هێشتا هەر نەوەستاون و هەم خۆیان و هەم لە چاوی وڵاتانەوە ئێمە وا دەرەخەن کەوا گەلێکی پێشکەوتوین هەرچەنە واشین چونکە گەنجەکانمان دەورە بینن بەڵام من دڵنیایی دەکەمەوانێ 99% ئەوەی کە لە مێشکتا زیرەکی دەستکرد ئەتوانێ یارمەتیت بە ئەگەر بە نەسیحەتکردنێکیش بێت لەبەرئ زیرەکی دەستکرد جاری وا هەیە تۆ پرسیاری لێ ئەکەی باشە نمونە ئەگەر ئێوە Snapchat بەکاربهێنن Snapchat My AI تایە باشە بڕۆ وەکو هاوڕێکی خۆت قسەی لەگەڵا بکە ئەتوانێ یارمەتیت بە ڕاستە وا دەرەکەوێت کە ڕۆبۆتە بەڵام هەر لە update کردنەوەیان کەوا چی بێ کەوا وا دەرنەکەوێت ئەمە وەکو هاوڕێیەک وەکو نەسیحەت کردنێکیش ئەتوانێ لە هەموو شتێکا یارمەتیت بە لە وەرگرتنی دەرمانێکا بێ لە هەر بابەتێکا بێ جاری وا هەیە یارمەتی دەیا ئەڵێ من حەزم بۆ نمونە من خۆم کردوومە لە ChatGPT ئەنووسم حەزم لە فیلمێکی کۆمیدیە بۆ ئەمشەو recommend دە فیلمم ئەیاتێ. باشە ئەڵێم حەزم لە فیلمێکە بە subtitle ەوە بە فیلمەوەم بە ئەداتێ بە subtitle ەوە هیچ کێشەیەکی تیا نییە یانی ئەتوانین چی لێ بکەین ئەتوانین بیکەین بە هاوڕێیەکی تەکنەلۆجی ژیانی خۆمان با هەستی نەبێ با بەرجەستەش نەبێ با بڵێن ڕۆحێکیش لە لەشی ئەم شتەیان نەبێ. زۆر باشە بابەتێکی تر هەیە لەوانەیە بابەتەکە زۆر جیهانی بێ ئەویش ڕزگاربوونی وڵاتانە لە پاشماوەکان. چ پاشماوەی پزیشکی بێت چ پاشماوەی ڕۆژانەی هاوڵاتیان بێت ئایا زیرەکی دەستکرد دەتوانێت لەم بوارەدا هاوکار بێت بۆ ئەوەی لە پاشماوەکان ڕزگارمان ببێت؟ بەڵێ. ئەوەی بەڕێزتان بەحسێکی خۆمی بیر هێنامەوە کەوا لە زانکۆ کردبووم ئەویش بریتییە لە یارمەتیدانی تەکنەلۆجی ئەو کاتە با بڵێن زیرەکی دەستکرد نەبوو لە کەمکردنەوەی پاشماوەی مرۆڤایەتی کەوا ئێستا با بڵێن بەهۆی نایلۆنەوە بێ ئەوەی کە زۆر گرنگ بێ با بڵێن بابەتی نایلۆنە پلاستیکە زیرەکی دەستکرد ئێستا با بیهێنینەوە قاڵبی خۆی زیرەکی دەستکرد چۆن یارمەتیدەرە دابەشە بێ بە دوو بەشەوە بەشێکیانەوەیە کەوا پلاستیک کەم کاتەوە لە بازاڕ چۆن؟ بەپێی ڕێژەی مرۆڤایەتی پلاستیک بخاتە بازاڕەوە. من کە پێویستم بەم بابەتە نەبێت، بەم پلاستیکە نەبێت، نەبێت، بوونی نەبێت، بۆ ئەوەی کە با سبەینێ پاشماوەکەی دروست نەبێت. لەبەرئەوەی ئێمە بە زۆری پلاستیک بۆ هەندێک شت کە بەکاری هێنین، دوای چەند خولەکێکە، هەر لە دەبەیەکی ئاوەوە بگرە، لە لە هەر بابەتێکی ترەوە بێ، پاشماوەی دووهەمیان یا با بڵێین چارەسەری دووهەمیان بۆ پاشماوەکە، ئەویش ئەوەیە کەوا بە شێوازێکی باش ئەو سیستەمەی کەوا recycle ئەکاتەوە یان ئەو مەشینەی کەوا recycle ئەکاتەوە، بە تەواوەتی بخاتە ئیش بۆ ئەوەی کەوا بتوانێ. بتوانێت ئەم پاشماوە پلاستیکیە یان هەر پاشماوەیەکی دیکە بێ شەرت نییە پلاستیک بێ کەمی کاتەوە یاخود دووبارە بەکاری بهێنێتەوە بۆ بابەتەکانی تر. هەنێ شت هەیە وەکو جوانکاری ناو ماڵ وەکو ئەم بابەتانە کەوا بۆ نمونە شیاوی خواردن نەبێت تیایا خواردن ئامادە بێ یان نا ئەتوانین دووبارە لە ڕێگەی زیرەکی دەستکردەوە ئەنێ قاڵبی بۆ دروستەکە یان دیزاینی بۆ دروستەکە ئەو پاشماوە پلاستیکیە دووبارە recycle ئەکاتەوە و هەروەها لە بوارەکەی تریشا کە باسم کرد لە سەرەتا ئەتوانێت پلاستیک کەم خاتە بازاڕەوە بۆ ئەوەی کە چی بێ بۆ ئەوەی کە پاشماوەی زۆر دروست نەبێت لەبەرئەوەی خۆتان زان recycle کردنەوە پارەیەکی زۆرتری تێچێ وەک لە دروستکردنی وەک لە سەرەتا. زۆر باشە لە بواری هێزە ئەمنیەکان وەروا ئاسایش و یاسا دووبارە ئەی ئای ئەتوانێت هاوکار بێت لەو بوارانەدا؟ سپاس بۆ ئەی ئای کەوا توانیوێتی ئێستاش یارمەتیدەرێکی باش بێ من ئاگاداری سیستەمی وڵاتی خۆمان نیم لە بواری ئاسایش و ئەمنیەتە بەڵام ئەوەنەی کە بیبیستین لە وڵاتانەوە ئاسایش و ئەمنیەتیان زۆربەی زیرەکی دەستکردی تیا بەکارهاتووە بە نمونە وڵاتی چین باسکەین کەوا هەموو خەڵکەکەی ئێستا بە داتا لای حکومەت هەیە بە دەموچاو کەوا توانین بڵێین ملیارێکن نزیکن لە ملیارێکەوە یاخوازام تێشیان پەڕاندووە ئەم داتایە زۆرە یعنی بەڕاستی ملیارێک ژمارەیە کەوا ئەم توانی بێتی داتا بە داتای کەسەکە face بە face ی کەسەکەی ئاگادار کردبێتەوە لای خۆی کەوا لای خۆی هەبێت بە داتا و بە زانیاریەوە ئەو کامێرایانەی کە لە وڵاتەکەیا هەن دانە بە دانەی بە چوارگۆشەیی لەسەر دەموچاوی کەسەکە دایەنێت و پێی ئەڵێ ئەڵێ ناوی ئەوەیە و تەمەنیشی ئەوەیە بەبێ ئەوەی لێی تێکچێ. کەواتە لەمەیا زیرەکی دەستکرد چی کردووە؟ ناسەرەوەیەکی تەواوەتی دابین کردووە بۆ ئاسایش. پاشان گەڕانێک ئەنجامەیا بۆ تاوانبارێک. یا با بڵێین لە دادگاکانە بە هەمان شێوە یاساکە ئەنجامەیا. ئەگەر زیرەکی دەستکرد ببێ بە دادوەر ئەوا هیچ کەس نەجاتی نابێ. بۆ لەبەرئەوەی ئەو قانونەی کە تیایا چەسپ کراوە ڕەحمی نییە. ڕاستەوخۆ دادوەری خۆی ئەنجامەیا. ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە لە بواری ئەمنییا ئەگەر ئێمە گەڕانێک ئەنجام بە کارمەندێکی بواری ئەمنییەکە یاخود بیەوێ کەیسی ئەم کەسە بدۆزێتەوە ڕاستەخۆ بە چەند command ێکی کەم کاتێک کە پێشتر تیایا تۆمار کرابێ و داخڵ کرابێ ئەیدۆزێتەوانێ و هەموو زانیارەکانی ئەیاتێ. کۆتا ڕێنماییت و ئامۆژگاریت چییە بۆ هەم خوێندکاران هەم بۆ تاکانی کۆمەڵگە؟ و هەمیش بۆ لایەنە پەیوەندیدارەکان تا چەندێک ئێمە ئەتوانین شارەکانمان وڵاتەکەمان جوانتر بکەین بە زیرەکی دەستکرد؟ بەڵێ سەبارەت بە خوێندکاران تکایە پشتی تەواوەتی مەبەستن بە زیرەکی دەستکرد لەبەرئەوەی کە خۆتان هەوڵبەن command ێکی زیرەکی دەستکرد دروست کەن چونکە زیرەکی دەستکرد ڕاستە یارمەتیدەرە لەوەی کە تۆ پێنج دەقە زووتر 10 دەقە زووتر کارەکەی خۆت ئەنجام بەی بەڵام سبەینێ skill ێکی تۆ کەم ئەکاتەوە بەوەیە کە تۆ ناتوانین ڕاپۆرتێ بنووسی یان هەر بابەتێ بنووسی کە ئێستا خوێندکاران ئەیکەن. سەبارەت بە حکومەت ئەوەیان ئەگەڕێتەوە سەر خۆیان لەبەرئەوەی کەسانی لە ئێمە شارەزاتر هەن ئەتوانن بیهێنن و بۆ مەسڵەحەتی خۆیان زیرەکی دەستکرد بەکاربێنن و بۆ مەسڵەحەتی گەلیش هەروەها. بۆیە recommend ی ئێمە یاخود پێشنیاری ئێمە ئەوەیە وڵاتەکە با بکەن بە زیرەکی دەستکرد بەڵام لەژێر کۆنترۆڵ و سەیتەرە و حوکمی خۆیانا بێ لەبەرئەوەی زیرەکی دەستکرد ئەتوانین بڵێین زۆر مەترسیدارترە لەوەی کە بیری لێ ئەکەینەوە، چونکە هەنێک بواری هەیە وەکو deep fake وەکو هەنێک بابەتی دیکە کەوا ئەگەر بەکار بێ لە وڵاتە بەڕاستی وڵات ئەشێوێنێ. deep fake یش ئەوەیە کەوا با بڵێین بە نموونە دەموچاوی ئێمە وەرەگرێ ئەیکاتە سەر face ی کەسێکی تر بەبێ ئەوەی بڵێی ئەمە ئایا بە فۆتۆشۆپێ دروست کراوە بە بەرنامەیەکی editing دروست کراوە بەڵکو بە ڕێژەی 99% چالاکیەکەی بۆ خۆی بۆ ئەنجامەیات و تۆش ئەکەویتە کەلێنەوە. زەلام هەبووە لەو بوارەیە با زۆر درێژەی پێ نەیەم بۆیان کردووە یانی face ی خۆیان خستووەتە سەر لاشەی کەسێکی تر خۆی سوێنی خواردووە وتێتی ئەمە خۆمم کەچی خۆشی نەبوو یانی خۆشی وێنەکەی نەگرتووە بۆیە لەمەیانا زۆر ترسناکە کەوا بۆ کاری غەڵەت بەکاربێت تەنانەت دەنگیش ئەگۆڕێ یەک کۆپلە لە دەنگی من وەرەگرێت ڕاستەوخۆ تۆ چیت بوێ توانی قسەی پێ بکەی بۆیە لەمەیانا پێویستە لایەنی حکومەت ئاگادار بن و ئاسایشێکی ئەمنی باش هەبێ بۆ ئەو بابەتە ئاسایشی ئەلکترۆنی با بڵێین بۆ ئەوەی کە بتوانن بە تەواوەتی حوکمی بابەتەکە بن. بەڵێ سوپاس بۆ بەڕێز ماردین ئەبوبەکر ماستەر لە زیرەکی دەستکرد کە لەم تەوەرە لەگەڵمانا بوو.